بەمەبەستی لە نزیکەوە ئاگاداربوون لە چۆنەتی بەڕێوەچوونی تاقیکردنەوەکانی پۆلی دوانزەی ئامادەیی، وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان سەردانی قەزای شارباژێری کرد. وەزیری پەروەردە بەیاوەری پارێزگاری سلێمانی و بەڕێوەبەری پەروەردەی سلێمانی سەردانی ئەو قوتابخانانەیان کرد کە تاقیکردنەوەی تێدا ئەنجام دەدرێت و لە باش بەڕێوەچوونی ڕێنمایی و ڕێکارەکان دڵنیابوونەوە. وەزیری پەروەردە دەڵێت لەگەڵیانە پەیوەندیدارەکان هەماهەنگیان هەیە بۆ باش بەڕێوەچوونی ڕێنماییەکان. بۆ قوتابیانەشی کە تووشی کۆرۆنا بوون و ئێستا ناتوانن تاقیکردنەوە بکەن، پلانی خۆیان هەیە. بەرەبەرەتی گشتی ئەزموونەکانی وەزارەتی پەروەردە ڕێنمایی دەکردووە بۆ هەر قوتابێک هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بێت دەتوانێت لە ڕۆژی یەکی نۆ لە خولی دووەم تاقیکردنەوە بکە. واگە قوتابیەک لە ئێستا لە 11 حەوت نەیتوانی بەشداری تاقیکردنەوەکانی خولی یەکەم بکە، دەتوانێت بەشداری تاقیکردنەوەکانی خولی دووەم بکە لە یەکی نۆ. واگە قوتابی لە هەردوو حاڵەت نەیتوانی بەشداری 11 حەوت و یەکی نۆ بکە، خولێکی تایبەتیان بۆ کرێتەوە. ناوی نانرێ خولی سێم خولێکی تایبەتیان بۆ کرێتەوە لەو خولە لەبەر ئەمە ئیستحقاقێکی گرنگە و قوتابی لە بەردەم قۆناغێکی ئامادە چارەنووسازایە بۆ ئەوەی مافی قوتابیان و خوێنکارانی ئێمە نەفەوتێ خولێکی تایبەتیان بۆ کرێتەوە. بەڵام ئەوە وابەستەیە بەوەی کە دەبێت داتای دروست لە وەزارەتی تەندروستی وەربژیرێ. واتە ئەمە لەگەڵ جەنابی وەزیری تەندروستیش قسەمان کردووە کە ئەوانەی کە فەحسەکانیان پشکنینەکانیان هەڵگری پۆزتیڤ بێ، ئاماژەی پۆزتیڤ بێ، ئەو قوتابیانە لە داتابەیسی وەزارەتی تەندروستی تۆمارەکرێن لە ڕێی بەرەبەرەتی گشتی تەندروستیەکانەوە. ئێمە لە وەزارەت مامەڵە تەنها لەگەڵ ئەو داتابەیسە فەرمیاکەین. بەڕێوەبەرەتی پەروەردەی سلێمانیش لەژێر ڕێنمایەکانی وەزارەتی پەروەردە و تەندروستی و ناوخۆ هەموو ئامادەکارەکانیان کردووە بۆ ئەوەی بتوانن ڕێنمایە تەندروستیەکان لە کاتی تاقیکردنەوەکان وەک خۆی جێبەجێ بکرێت. پەروەردەی گشتی هەموو ئامادەکارەکانمان کردووە و هەموو خوێنکارێک و قوتابێک موادی معقم و هەروەها دەمامکمان بۆ دابین کردووە و ژمارەیەکی چەند دەستکێش. بەڵام ئێمە لەگەڵ دەستکێشەکەیان نەبووین، لەبەری خۆتزانی ئەنووسن دەستیان عارەق کاتەوە بە حاڵەتی نەفسیان خراپ نێ ئینە لەگەڵ هەموو دامەزگاکانی داری کارە بە محافظ بە سوپاسەوانێ ڕێکخراوەکان هەموو پێداویستەکانمان دابین کرد و حەدی امکانی شغڵمان ناوە مۆلیدەکان کارەبایان بنێ بە بەلاش و لەگەڵ دایری کارەبەش هەوڵمان ناوە کارەبای نیشتیمانی هەبێ. ئەم ساڵ 144142 قوتابی لە هەرێمی کوردستان مافی بەشداریکردنی تاقیکردنەوەکانی پۆلی دوانزەی ئامادەیان هەیە و لەو ژمارەیە 40405 قوتابی لە سنووری پارێزگای سلێمانین کە لە 128 کۆی قوتابیانی هەرێمی کوردستان پێک دەهێنێت. تاقیکردنەوەکانیش لە هەفتەیەکدا دوو ڕۆژە و تا بەرواری 88 دەخایەنێت. هاوژین جەمال، کوردستان 24، قەزای شارباژێر.